وەرە بزانە ها یەک دەڕە پیسە هەر جارێ لە جێیەکی لێم لە دووی بکەم. ئای حەلیم ئای ئەو ماڵە تێک پێکە. حەلیم حەلیم. بەڵێ. وەرە وەرە. دیسان چی بوو؟ کاو دەرنەخیشە مڕەبعەکە دەبێ ئەو پلاکەی چاکەمەوە. ئەدی دەوێت نەردانیە؟ کچێ کانی لێرەدایە کانی لێرەدایە. ئێستا تو لە خۆت مشاوەش کردیە هەندە هەندەی نانی ئەو کوڕەی جیران مامۆستا کارەبایە دەیینێ. بابە ناکرێ هەموو جارێ ئەو کوڕەی بینین ئەم بە خۆم دەزانم هەوکە کا دەڕەبسەکەم لێ بێ کانی. دەوێ دایە دەوێ لێ دەوێ لێ. نییە. بەو خوایە تو هەنجەتم پێ گری دەمەک بە مەتبەخێ گری ئەوە برنج سوێرە ئەوە مەرەکەت سوێرە ترشە نازانم چیە کاکە دە بەسە واز بینە خۆ هەرە تو تەقاعود نەبووی لە ماڵێ. ئەوە چاو نەکرد باشە. باشە هەرە تو تەقاعودی لە ماڵێ هەر شعانە نخڕیشە چی ببینەوە بزانە توخوا چی لەو ماڵێ کرد. ئۆه خوایە دڵی نەرم کەی بەشکەم ئیشەکی ببینیتەوە واز لەمە بینیتن وازانی بەس ئەو تەقاعود بۆ کەتیتەوە ماڵێ ئەو هەموو پرتە و بۆڵە ئەو هەموو. ئای لەو شەنسەی ئەرێ واللە دیسان نوستیە سۆما تێ سۆما هەستە بابە هەستە مەعدەن نوستی بە سبەینێ دێم هەر نوستی نیوەڕۆیە دێم هەر نوستی بە شەو هەر نوستی ئەرێ تو چ کاتێک بە خەبەری؟ ئەرێ باوکە نەخۆشم بۆ وازم لێ دایە یانی چی؟ نەخۆش مەعدەن نەخۆشم ئێ دە وەڵڵاهی بابت هەفت دەردی هەیە جێ نیە لێشی تر شەرمیش دەکەم برێم باسیش بکەم برێم نەخۆشم. ئەی باشە ئێستا چی دەوێ پێم بڵێ دەی. کاو دەڕێ بچم ڕەبعە پێم لێ بلای تێک چۆ بچم چای کەمەوە. جا من چوزانم بۆ ناڕۆی بە دایکم بڵێی. ئەوە چیە؟ بە دایکت بڵێ لۆ چما داکت دەزانی چ شتەک لە چ جێیەکی ئاگای لەو ماڵەی هەیە. باوکە گیان بۆ ناڕۆیتە دەرەوە جێیەک بگۆڕی بۆ خۆت؟ وەڵا بابە ئەوەی لێ هات دەرمان بکە ئەی های کچ داک دەرم دەکات هەستە هەستە دەڵێم ئەو پلاکە بچارەکەمەوە هەستە بڕۆ دەڕم سەو لۆ ببینەوە هەستە. من لەوەتی تەقاوت بووی ناخۆشت کردووە ئیشە بۆ هەردووکمان دۆزیوەتەوە دە توخوا وازم لێ بێنە من نەخۆشم تاقەتم نییە. یەعنی ئێستا هەناستی؟ دە بڕۆ دەرەوە بۆ خۆت جێ بگۆڕە لەگە برادەرەکان چی دێ لەمە من نەخۆشم ئەخەوم. دەبنو بزانم چ قازانجەکەی لەو نشتێ بنو داوەشێ ئەولاد. ئاخ خوایە ئاخ لە دەست ئەو ئەولادانە. با تەلەفۆنێ بۆ خاڵم بکەم لە هەمووی باشترە. ئەلو خاڵە عەباس چۆنیت؟ سەلامەت بی سۆما گیان وەزت کوا حواڵت؟ وەڵایی هیچ باش نیم من. لۆ خێر؟ نە من نە دایکم باش نین توش بوین بە دەست باوکمەوە. کچە کچم باوکتان گوناحە لەبەوەی تەقاوت بووە ئەو ماوەیە دڵی ڕاگرن. ئێ خاڵە گیان باوکمە لەسەر سەرم بەڵام هەر ئیش بۆ من و دایکمە دۆزێتەوە بێزاری کردوین دە توخوا ئیشێکی بۆ بدۆزەوە تۆ. کچێ کچم وا ئیش لە بۆ گەنجان نیە ئەوجا لە بۆ بابت. کچێ کچم وازی لێ بینن ماوەک دڵی ڕابگرن ئەگەر نا ئێ باشە لۆ ناستە دەرێ با بستە پێش دەرکەی با بستە کن برادەران. ئێ وەڵاهی ناچێ تازە پێم وت خۆشی لێ توڕە کردم. ئێستا کچم هەوکە ئەمن چتان لۆ بکەم. خاڵە گیان تۆ وەرە بۆ ماڵی ئێمە قسەی لەگەڵ بکە بەشکم قەناعەت بکا بیبەیتە دەرەوە. باشە کچم باشە هەوڵێ خۆمی لەگە دەدەم بزانم چم پێ دەکرێتن بەشکم ئه لە کۆرەنگۆی بکەمەوە. خاڵە گیان دە تۆ وەرە بۆ ماڵی ئێمە قسەی لەگەڵ کە بەشکم قەناعەت بکات بۆ خۆی بڕواتە دەرەوە لەگە برادەرا وەخت بکوژێت وەڵا مردین لە ماڵەوە لە دەستی. باشە کچم ئیشاڵا ئێوارێ لە ئیشێ تەواو بووم دێمە وێندەرێ. باشە خاڵە گیان چاوەڕێی تۆم. باشە کچم سەلام لە داکت و بابت بکە خودا حافز. باشە خاڵە گیان خوات لەگەڵ.